ئۆپەراسیۆنی پێشمەرگە بۆ سنووری خانەقین و ناوچەی غەڕە و پەڵکانەی نێوان پارێزگاکانی دیالە و کەرکووک بووە هۆی دۆزینەوەی مۆڵگەکانی داعش. لە نێو حەشارگەکاندا بڕێکی زۆر تەقەمەنی و خۆراک دۆزرانەوە و پێشمەرگە دەستی بەسەرییانداگرت. بەڕێوەبەری ناحیەی زنانەش هۆکاری ئۆپەراسیۆنی پێشمەرگە بۆ جووڵەی بەردەوامی داعش دەگێڕێتەوە. پێشتر داعش زیانی بۆ ئەم سنورە نەبوو، دیارە ماوەیەک دەستیان کرد بە چالاکی شیدکردنی هاوڵات و پێشمەرگەوانە بۆیە هێزەکانی پێشمەرگە بە هەماهەنگی لەگەڵ سوپای عێراقا ناو بەناو کێوماڵی سنوورەکە ئەکەن و داعشەکان تێ دەرەپەڕێنن و دوای ماوەیەک ئەگەڕێتەوە. گوندی دوڕاجی هاوسنووری غەڕە و پەڵکانێ و دواگوندی کوردنشینی دراوسێی داعشە. پێشمەرگە بە دەوری گوندەکەدا ڕەبیە لێ دەدات تا لە هێرشی لەمە و دوای داعش بیان پارێزێت. بە ڕۆژ لێرە داعش نابینرێت، بەڵام بە شەو جووڵە لە ناوچەکەدا دەوەستێت. ئەمە خوارە سنوور داعش بووە، بەس ئێمە هاتین ئەم دێمانە لەم ژوورۆبینە تر ئەوان نەهاتنە بەرەو ژوور. داعش لەم چەم دوڵەت چی سوادێکیانە کرد؟ ئیسفادەوەی کردووە، هاتووە خۆیان حەشار داوە لێرە ڕوێنن لە شوێنەکان تر زربیان وسانە دەستیان هۆشانە لە ڕبیەکان. ناوچەکە پڕە لە دۆڵ و شی و هێندە فراوانە پاراستنی بۆ هێزە عراقی و کوردیەکان ئاسان نییە، بۆیە بووەتە شوێنی جووڵەی مەفرزەکانی داعش. کوردیانتیایە و عەرەبیانتیایە و هەمە ڕەنگن، یعنی جاری واهەیە کوردەکان زۆرن، جاری واهەیە عەرەبەکان و لە شارەکانیشەوە خەڵکیش ناو بەناو نەقلەکەن لە ڕێی تەلەفوناتەوە بۆ ئەوان. زیاتر خەتی هات شۆیان پێشتر خەتی ڕێگەی قەرەتەپە و ئەو دەورە بووە. مۆڵگە و حەشارگەکانی داعش لە غەڕە و پەڵکانە هەڵتەکێندا، بەڵام پێشمەرگە و هێزە عراقیەکان لە ئامادەباشیدان و خۆیان بۆ بەرپەشدانەوەی هێرشەکانی لەم و دوایان ئامادە دەکەن. ئێرە ناوچەی غەڕە و پەڵکانەیە، ئەو ناوچەیی کەماوەی 4 ساڵە بووەتە شوێنی حەوانەوەی چەکدارانی داعش و هێزەکانی داعش لە پارێزگای کەرکووکەوە بۆ دیالە دەپەڕنەوە. بەڵام لە ماوەی چەند ڕۆژی ڕابردوودا هێزەکانی پێشمەرگە ئۆپەراسیۆنێکیان بۆ ئێرە ئەنجامدا. گەرچی لە ئێستادا ناوچەکە هیچ چەکدارێکی داعشی تێدا نییە، بەڵام گومان دەکرێت چەکدارانی داعش بە شەو بۆ ئەم ناوچەیە بگەڕێنەوە. دڵشاد ئەنوار، دەنگی ئەمریکا، کەرکووک.